فانی لە شاری جەوری دڵداریدا دەڵێ گیانەکەم تاکەی لەگەڵ من جەور و بەدکاری دەکەی عاشقی ڕووتم لە من بۆ هێندە بێزاری دەکەی جۆشی خۆشی من لە گێتی ماچی لێوی تۆیە بەس کاری من ئاسانە بۆ لەم کارە ئینکاری دەکەی تابەکەی هەروە بەبێ ڕەحمی لەگەڵ ئەهلی نیاز تند و تیژی و نالەباری و ناز و لاساری دەکەی بەم چلەی زستانە سینەم پڕ لە سۆزی دووریە ڕوو لە ڕووی من کە کە مەیلی کوورەی ناری دەکەی تەیری دڵ شەیدای خاڵی ڕووتە زولفت ئەیگرێ هەرچی دەکەی هەر بە تەفرە و مەکر و عەیاری دەکەی باوجودی جوتە لیمۆی ناسک و پڕچەنگی خۆت باسی لیمۆ و سێ و نارنج و بەهێی شاری دەکەی ساعەتێ دەربەستی تەسکینی دڵی فانی نەبووی تا لە شاری دولبەریدا حوکمی دڵداری دەکەی